بەڵێ هەکار دیارە من لە پرسەی ئەو کارمەندەی ئاسایشم کە شەوی ڕابردوو لە درەنگانێکی شەودا بەناوی سۆران جەلال لەلایەن ماتۆر سوارەوە تەقەی لێ دەکرێت و گیان لەدەست دەدات ئەوەی کە لە پشتمنەوە دیارە مەراسیمی بەڕێکردنی تەرمی سۆران جەلالە لە مزگەوتی عومەری کوڕی خەتاب لە سەید سادق و لە پاشان بەڕێ دەکرێت بۆ گۆڕستانی حەسار هەر لە گەڕەکی سەید سادقا. سۆران جەلال شەوی ڕابردوو لەلایەن مەفرزەکانی ئاسایشی شارە زوورەوە کە شەوانە کاریان ئەوەیە دەچنە دەرەوە بۆ ئەوەی کە هێمنی و ئاسایشی لە نێو شاردا بەرقەرار بێت و سەرماڵی هاوڵاتیان پارێزراو بێت. دیارە لەو کاتی کە لە کاتی ئەرکی خۆیان بووە و سەرقاڵی ئەرکەکەی بووە کۆمەڵێک ماتۆر سوار دێنە بەردەمیان و لەگەڵ ئەوەشدا ئەمان ڕایان دەگرن بۆ ئەوەی کە پشکنینیان بێ بکەن و کاری یاسایی خۆیان بکەن. دیارە کە سیان لە ماتۆر سوارەکان چەقە دەکەن و دوان لەوان دەستگیر کراوە، یەکێکیان تاوکو ئێستا دەستگیر نەکراوە و دیار نیە لەو سیانەی کە تەقەیان کردووە کامیانەکە فیشەکەکەی بەر سۆران جەلال کەوتووە و شەهید بووە. سۆران جەلال تەمەنی 32 ساڵە و لەگەڵ ئەوەشدا دانیشتووی سەید سادقا، بەڵام لە هێزەکانی ئاسایشی شارە زوورە و داوامکردنی لە نێو پارێزگای هەڵەبجەیا بووە. خاوەنی یەک منداڵە و ژیانی هاوژینی پێکهێناوە. لە پاش ئەوەی کە بریندار دەبێت و تەنها یەک فیشەکی بەردەکەوێت، ئەو یەک فیشەکەش بەر کەلەکەی ڕاستی دەکەوێت، دەگەیەنرێتە نەخۆشخانەی فریاکەوتنی هەڵەبجە و لە پاش ئەوەی کە چارەسەری سەرەتایی لە نێو نەخۆشخانەکەیان بۆ دەکرێت و برینەکەی قوڵ دەبێت و بەهۆی سەختی برینەکەیەوە ڕەوانی نەخۆشخانەکانی سلێمانی دەکرێت بەداخەوە لە ڕێگەیە گیان لەدەست دەدا. ئەوەی کە دەبینرێت لە ئێستا کە سوکارەکەی نیە چاوەڕێن کە تەرمەکە وەربگرنەوە لە پاش شۆردن و کفن و دفنکردن ڕەوانی گۆڕستانی حەسار دەکرێت لە سەید سادق. بەلابین کە سوکارێتی چت بێژن کە سوکارێت ئەبی کەسی کواتێ کۆشتن چت بێژن گەلو قاربەدانی نان چنە قاردانەوەیان چونە؟ بەڵێ هەکار تاوکو ئێستا نەکە سوکارەکەی نە ئاسایش نە پۆلیسی هەڵەبجە هیچ ڕوونکردنەوەیەکیان بڵاو نەکردوێتەوە. ئەوەی کە لە زاری خەزوورەیەوە من سبەی ئەمڕۆ کاتژمێرەکانی بەیانی زانیاریم لێ وەرگرت ئەوە بوو کە ئەوانیش نازانن کە کێ بووە ئەو کەسە و ئەو دوو کەسی کە دەستگیر کراوە تاوکو ئێستا نازانێت یەکێک بووە لە تەقەکەرەکان کە ئەو فیشەکەی بەر سۆران جەلال کەوتووە یاخود نا، بەڵام دوان دەستگیر کراون. دیارە ڕاگیراون لە پارێزگای هەڵەبجە، یەکێکیش لەوان هەڵهاتووە چەند کەسێک بوون. بۆیە تاوکو ئێستا هیچ زانیارییەک نییە و کە سوکارەکەشی هیچ قسەیەک ناکەن لەسەر ئەو بابەتە. لەگەڵ ئەوەشدا ئاسایش و پۆلیسی هەڵەبجەش هیچ ڕوونکردنەوەیەکیان نەداوە لەسەر کوژرانی سۆران جەلال. بەڵێ هەبین سوپاس.